بین احمد برای بری اندازه پارکانی هولیر برای برایتی اندازه پارکانی هولیر سال 2005 دامزراوه او کات سرطای دامزرانی برای برایتی اندازه پارکان سبزای شاری هولیر جهت چی تایبت بم بواره نبو که چاو دیری و خزمت و پره با سوزایی بداتن با پیویز بو که برای برایتی چی وادا بمزریتن او بلا سال 2005 دامزرا تاکو یستا که برای برایتی که من سالات چی یک زار زوری کردیا ل چلا روی اوی که هوشیاری هولاتیان بیتن چلا اوی که رژه سوزایی شاری هولیر زیاد بکاتن هر وها چندین پارچی ناو شاری هولیر و هر وها دروی شاری هولیریش لجر سرپرشتی اندازیاران و کارمندانی برابراتی اندازه پارکانی هولیر انجام درایا هر وها چندین دورگای ناواندی لأستوی برابراتی کمانا لگل اوی تا نزی چی سطو ده نافورن ناو شاری هولیر هم دروست کردنکی لأستوی مبوا لسر بودجای حکمتی هرمی کردستان هر وها خزمت و پرپیدان و راگرتنی جوانی سوزای و نافورکان لأستوی کارمندانی برابراتی اندازه پارکانی هولیره پیش دامزرانی برابراتی اندازه پارککان هندک حول هبو که خلق خوی بطایبت لروج لدائبونی بارزانی لسرطای منجسه هندک حلمت دار چاندن هبو بلان بم جوره نبو که وقتی ویز بیتن بلان بگه دامزرانی برابراتی اندازه پارکان کارکان خیلی خسره حلمتکان هم ریخستران لجر جهت چی تایبت که برای برایتی اندازه پارککان حلمتکان سرطر بوا هر وها جماره پارککان زور زور کم بو استا که نزی چی 400 باقصه و پارک من هی نوشاری هولیر هر وها نزی چی 6 دورگی نواندی من هی چندین زوی من هی بطال برگه سوزایی که لگا قیران دارایی تاوکو استا که نتوان رای بکریت پارک بلام ایما برهمکانی نمام گی تایبتی خو من که سالانه نزی چی 500,000 دار و گل و نمام برهم دینین توانیت من او برهمانه بینین سر او زویانه وکو غابات هم دارکان بچین همیش سالانه خزمتی بکین جگلوش چندین نافوره و چندین یاری مندالان که دان در ناو پارککان ایما بردوامی و خزمتی او پارکانه دکین برهم دینین توانیت من او برهمانه بینین سر او زویانه وکو غابات هم دارکان بچین همیش سالانه خزمتی بکین جگلوش چندین نافوره و چندین یاری مندالان که دان در ناو پارککان ایما بردوامی و خزمتی او پارکانه دکین روزانه کارمندانی برای برایتی اندازه پارککان لبیانی زو دست بکار دکن چه لناو پارکان چه لناو درگه نواندی کن لهمو او شوینانه که لسنوری کارکدنی اما که سنوری برای برایتی اندازه پارککان لگل سنوری سلوکایتی شاروانی هولیره هر سنوری هر شش برای برایتی شاروانی اما خزمتی تیاده دکن سرطا کارمندکان من بیانی که زو که دتنه سر ایش بشه چیان زبلو خاشک خردکنو با امریکانی بشی امریکان من نزیچ روزانه تقریبا ده تن زبل پارککان ولا دوگه نامد یکان خردکریتو فرده دریتم با امریکان لبو زبل خانه کانی قرجاره هر وها دیگه لوی او دارانه کوا بهوی بای یان بهوی هر مبسته چی دیگه بروداوی هاتو چوی بیتن که زره روزیانی پی بگاتن و کارمندکان من بیانیان زو او پاش ماوه حل دا گرنوا زگلوی او دارانی که پیویستی با خزمت کردن و با ریخستن هبیتن لیان کارمندکان من هر بها فریزکان تا دکرن هر وقت پیشتر اماجه من پی کرد که اما نزی چی 400 پارک و باغچه من هیه لنیو او 400 پارک و باغچه 20 پارچیان گوره لو 20 پارک گوره نیوان یعن پارچی مناره که استاک امرو که لپارچی مناره اینا پارچی مناره تقریبا روبرکه نزی چی 73,000 متر دوزایا لو شوینه دا درست کرایا
بەهۆی ئەوەی کە منارەی چۆلی لێرکانەیە کە قیمەتە چی زۆر زۆر بە نرخی هەیە، منارەی چۆلی و قەڵای شاری هەولێر، شاری هەولێر بە و دوو ڕەمزەی ناسرایە. لەبەر هەندێ و کاتی خۆی کە لە ساڵی 2004 دیزینەکە کرا، بەهۆی ئەوەی کە منارەی چۆلی لێرکانە بوو، لەو شوێنە ئەو پارکەیە دیزین شتەکەی لە بۆ کرایە. لە ساڵی 2006 کۆتایی بەکارەکان هاتیە و پارکەکە چوویتە خزمەتی هاوڵاتیان. ئامانجی سەرەکی ئەوەیە کە وەک گوتم خاڵی یەکەم لە منارەی چۆلی، هەروەها ئامانجی دووەم کە گەشتیارێکی زۆر دێنە ناو سەنتەری شار کە ئێرکانە شوێنەکەی سەنتەری شاری هەولێرە. ڕۆژانە خەڵکی شاری هەولێر دێن سەردانی دەکەن، هەروەها گەشتیاری ناو عێراق دێن، هەروەها گەشتیاری دەرەوەی وڵاتیش دێنە ناو پارکی منارە. ڕۆژانە تەماشا دەکەین ئێستا کە کرێکارەکانمان ئەگەر تەماشا بکەن کاری پاکردنەوە و کاری چاکردنی دار و نەمامەکان دەکەن. هەروەها چەندین پرۆژەی دیکەن ناو پارکی منارە کراوە کە یەک لەو پرۆژانە هەناسەیەک لە ئاسمان کە پرۆژەکی ژینگە دۆستیە، ئاژەڵ دۆستیە، کاتی خۆی لەگەڵ ڕێکخراوی مانجی سووری ئیماراتی و ڕێکخراوی داکۆچی لە مافی ئاژەڵان بە ئامادەبوونی پارێزگاری کۆچکرد و 2000 ڕەحمەت لە گۆڕی دکتۆر فرسەت افتتاح کرا. ئێستا کەش پرۆژەکە بەردەوامی هەیە و ئێمە ڕۆژانە چاودێری باڵندەکان دەکەین و ڕۆژانە خزمەتیان دەکرێتن و هەروەها چەندین پرۆژەی دیکەش لە داهاتوو کە لە ڕێگای تیمەکانمان، لە ڕێگای کارمەندەکانمان، لە ڕێگای ئەندازیارەکانمان بیرۆکەی نوێ هەبێتن لەم پارکەیە هەوڵ دەدەین ئەنجامی بدەین. هەروەها ئەو چاڵاکیانێک کە وەکو ئەو بەرنامە ژینگە دۆستیانە کە بیتە هۆی هۆشیارکردنی زیاتری هاوڵاتیان کە زیاتر چاودێری دار و درەخت و ئاگایان لە پارکەکان بیتن و ئەو کەلوپەرانە بپارێزن کە لە بۆ خزمەتی وان داندرا لێرکانە، هەروەها پاکوخاوێنی ناو پارکەکەی بپارێزن کە ئەو خواردنی کە دەینن لێرکانە دەیخۆن هەلیگرنەوە شوێنی تایبەت هەیە لە بۆ فڕێدانی زبل و خاشە. زیاری کوشتکاری لە بەڕێبەرایەتی ئەندازی پارکان سەرپەرشتیاری بە شێوەکاریم. ئێمە لە ماوەی 12 ساڵە خەریکی ئەو شێوانینە ئەو پیشکاران دەکەین بە تیل و شیش و هەروەها داری لەگەڵ چێنی شێوەیەکی جوان و سەرنجڵاکێش دروست دەکەین. بیداهە یەکەم جار ئەو بیرۆکەیە لەناو پارکی منارەدا دەستمان پێکرد کە دەستمان بۆ کارە کرد. پاشانەکە لەلایەن بەڕێوەبەرەوە کارەکانی پێجوان بوو، هەستا ئەو ئیشانە گوتی بە ئیشانە بینە دەرێ سەر شەقام شوێنە گشتەکان مەڵکو و لە هاوڵاتە زیاتر دەیبینن و جوانتریش دەبێ. هەڵ ساین بە دروستکردنی شێوەی زیاتر بۆ شەقام و شوێنە گشتەکان. ئەو شێوانەی ناو پارک چی منارە هەیە هەروەک لەبەر چاوتانە و ئەو شێوەیە کە لە پشتۆش کە ڕوونە دیارە ناو پارکی منارە 42 شێوەمان هەیە. لەو شێوانە 42 شێوەمان هەیە، باقی شێوەکانی کە هەم کەوتە ناو شەقام و شوێنە گشتەکان و دورگە ناوەندیەکان. کۆی گشتی شێوەکان 178 شێوەما هەیە لە شێوانە. هەرێکە و دروستکردنی شێوەکانیش هەرێکە و بە پێی بیرۆکە و بە پێی گونجاندنی دەبێت لەگەڵ شوێنەکە. هەروەک نمونە شێوەی لانەکمان هەیە لە نزیک نەخۆشخانە لەدایکبوون و مناڵان شێوەکە لەگە شوێنەکە دەگونجێت. هەروەها نمونێتر شێوەی ئۆتۆمبیلمان هەیە، ڤۆلکسواگن، کە بۆ پێشانگاکانی ئۆتۆمبیل و شوێنانە دەڕوە. یعنی ئەو شێوانەیە کە دروست دەکەین لەگەڵ بەڕێوەبەر کە بیدایەت دروستی دەکەین، دەست بە دروستنەکەین، یا بیدایەتی سەرەتای بیرۆکەکەی کە بۆ ماندێ بیرۆکەیەک شوێن لە شوێنێک لە ئەنتەرنێت لە شوێن یان لەو شوێنە بیرۆکەیەکمان بە بیردادێ لەگەڵ بەڕێوەبەردا دەچن. هەدەستین بە دیزاین کردنی دیزاینکە لەسەر تاخەست، هەدەستین بە دیزاین کردن بە پێ شوێنەکە شێوەیەک بوو، ئەو شوێنە جوانە. ئەو پاش ئەوی کە ڕێک دەکەین لەسەر شێوەکە هەڵەسین بە دیزینکردی ئمە خۆمان بۆ ئەندازیاری پشتوکاڵی بە دیزینکردی بە کۆمپیوتەر. پاش ئەوی کە دیزینمان کرد و قیاسماندا هەڵەسین بە لە بواری عملی دەست دەکەین بە دروستکردنی بە تیل و شیش و لحیم. هەروەک کە باسمان کرد کە هەستان بە دروستکردنی شێوەکە هەڵەسین دەیبین ئەو شوێنەی کە مە بەسمان و باسمان لێ کردو کە دەماویست بۆ ئەو شوێنە دروستی کەین دەیبین دادەینین و داری لەگەڵ دەچێنین و
خدمتی دکن. شیوه کان هر آنیه که باز بکنی است که کشیوه یک دورز دکن دای بند لذیع شوی نکوتا. شیوه کان لبیدات را که داری لگ دادن این خدمتی دکن لگرین هتا شیوه کپرده کپریش بو هر لگری برداوم دبین. سالانه با هدفیم با درمان رشاندنی بکه گنا خوشیت نخوشی فطری و حشره کان کلیدن درمانی لذی بپین زوری نخوشه که دخمه من اندازیاری دیراسی دکن. هدفیم با درمان رشاندنی یا خو آودانی برینی یعنی ریخس نوی هم سالی و هم کات یعنی توزیع زیاد دکات دستی دیبرینو ریش دیخیم هت شیوه که خویل دزن ندا. بونمونا شیوهش تربکه همانا ل نزیک یارگانی دولتی شاید فرانسه هیری شیوه گوتسی ماه که دلاره ل ورزشو توپی پیدا که لوشینه. وار با او شیوانی که هی با شیوهش گشتیم نوشاری هولیر همویان شیوه کان او هنیه قصی خون که باز کن نلاین هاولاتی هنگ که باز شیوه کان زوری سنت زغالش شو خلق کچی زور دلی بو ایش خوش او عتا باز اویه چیشان کمان اویه نلاین شوفیران و ک تجربیان بو شقام شوی نگشت و شقام کان کداد درون هدستن بس جزره دکونیا و تی بو شویانه ک لشیوه کان دادن شیوه کتی بینانی تو برش شیوه اما سال سال پنج سال خریش اینا لبیدایتی را دروس کردنی خدمت کردنی حتی پرده بیتو آماده دکتر ما دکتر آش شیوه زوانی لیر دادی لعنه لما وی دو ترک به هوی بی آگا بونی شوفرک یا کمتر خمی شوفرک بدو سانی با لحظه گنا نو دادی یعنی دوباره دوی بیه نینی و بس شیوه خاری خوامان دوباره دست بکنی به تعمیر کردنی و دروس کردنی و بیبین دانی و حتی ما پیش از او سیاری ورکز واقع نکه که همه مولد شقای مغمور آن کل خلق چجور خلق چجور، آنی دستی نامانی خش شیوه کانت که من ساده کرد تام پیدا کرده ام گفت که که او شیوه لونهاتی را خلق چجور دلی بوشی آن خوشه یا وقتی پیوندیم پیدا کرده این دیان گویا اما حال من داره با زودی که آتی با پلا دمان ورشونی نیخوی. پارکان مراسی زور من دونو یعنی با خدمت کنی شارکان و تو ور با سرمای زستان و با گرمای هاین هر دم ل خدمت شارک من دانه یه مش لبش شیوکاری کارمند سه کارمند ماه یا یک چان ل نمام که لب لبش شیوکاری خریدش شیو درست کردیم دوید کش من استاد با دامی ل شیو تا کردیم درست کردیم شیوکان کارمند کانش من گشتیم کارمندی هنرینه هر وقت کارمندش آسایی میاد کارمند که دستی هنر و دست شیوه درست کردن شیوه تاکر کردنی هایی دستی مقصی هایی او شیوه آنه تاکر دکن بردوام لگر تاکر کردن و خدمت کردن و جوان کردن شیوه کردن او شیوه ای که لپشت من و تمشای دکن او شیوه تیم ساعه او شیوه تیم ساعه گورترین شیوه ها لزیهان هر وقت که به پیستاندار دنیو دولتی کنش که پیشتر قیاس من کرده و لگر کارمندانی خود من دبچه راجعان لحولو پیوندی دار بینه. حال سنتار حال من دا بگیرید ناو کتابی گینس و بو جمعه پیوندی کن. بلایم قصلی بریتانیا حال من دا سنتاره حال من دا. مال متأسف دا جواب منو نهات تو.